باندەکە لە 13 تیرۆریستی هاتوون کە چەند گەورە تیرۆریستێک لە نێواندان و چەندین پەلاماری تیرۆریستیان لە شارەکان جەمداوە. ئاماژەی بۆ شکردە هەڵمەتە لەلایەن هێزەکانی پۆلیسی کەرکووک باوکاری هێزەکانی دژە تیرۆر ئەنجامدراوە. لا كونغريشي روجنا مواليدا بروبراتي بوليسي كركوك رايغان لا دو ورغتني زانياري وهوالغري ورد هي زكاني بوليسي قزا ونحيكان سيانسه تيروز داوا كراو سربا تاقمي تيرورستي داعش لا كركوك دزجير كدوا كادستيان لا تشاندين بلاماري تيرورستي لا شاركه دا هبوا لو انا تقين وكي شقامي اطلسي هلا كونغرا كدا اما جبو اوشكرا لا كاتي دزجير كدني تيرورستا كاندا دستيان باسديان بلغنامو دوكومنت لا شيوي ناسنامو بروانامو فورمي خوراكو كارتي زانياري سخت گرتوا دتیش باسر کومل چکو تقمنی دا جیرا طبعا ایما لا اخر جار کوبونو وقت متمرک مان کنگریک مان بس لا پاریسگا و با حضور جناب محافظیش و هر و ایمش بجداری مان کرد لوی و ام جارش دوباره دیسانش وعد مان دا او کاتیک وقت مان هشتان خلچ تریج ما و هر و پولیس بکاری پیویست هلستی و او بو اوش دیسان پولیسی قضا و ناحیکان و با اشراف خو مان و همو کاتیک من لگلیان هاو کار بوین بو اوی بزراعت کام بکەین و توانیان لە خلال ئەو ماوە کورتەیە بتوانن خەلیەکی تریشکە لا سیانزدە کەس پێکاتەوە و توانرا بیان گیرێ بەڕاستی یعنی دەتوانم بڵێم لە هەموو کارەکان مهمتر بوو ئەو کاری ئەو جارەمان لە کارەکەی تر پێشتر بوو و هەروەها ئینشاءەڵڵا لە پاشە ڕۆژی لە مستەقبەلێکی کورت ئینشاءەڵە کاری لەوەش باشتر دەکرێتن و ئەوە بوو کە توانرا بەڕاستی 13 کەس بگیرێتن کە زیاتر لە یازدە سەیارەیان تەقاندەوە لەو یازدە سەیاری ئەو سیاری کە بە هێزی پێشمەرگە تەقانراوە لۆریەکە بوو و ئەو سیاری کە لە شار ئەتلەس تەقیەوە کە بە مجەمەعی بینایەکان بوو لەناو شاری ئەتلەس کە چەندین شەهیدیدا و هەروەها لە شاری و لە کن نزیک جەبەی ترکمانی و لە منطقەی 90 ئەوانی تریش هەموو مهمن شوێنەکانی تریش هەموو سەیارەنا و زیاتر لە شەش عەبوەش لەناو شاری کەرکووک تەقانراوە و سێ عەبوەی تریشیان لە دەرەوەی کەرکووک تەقانراوە با لکاتی نقل کردنی موقوفەکان بۆ بەغدا لابەشێکی دیکەی کۆنگرەکەدا بەڕێوەبەری پۆلیسی قەزا و ناحیەکان ڕوونی کردەوە هەڵمەتەکە لەسەر بڕیاری دکتۆر نەجمەدین پارێزگاری کەرکووک ئەنجام دراوە هەروەک بەڕێوەبەری پۆلیسی کەرکووکیش ڕۆڵی هێزەکانی پێشمەرگەی بەرز نرخان لە پاراستنی سنوورەکانی کەرکووک ئەوەی کە کرا بەڕاستی هێزی پۆلیس بووە قەزا و ناحیەکان بووە و حالەتێکیش هەبووە برادەرانی دژە تیرۆریش ماڵێک مەعلوماتیش هەبووە بەڵام ئەوان دەستنیشانی شوێنێکیان کردووە کە توانرا ئەویش بچنە سەری و شوێنەکە بتوانن إرهابي تشيلي بقرن وأواني شاف كابونا لقل إيما لو حالته طبعا نوي شاني كيما كردو معنا همي بإشراف جنابك ليوا جمال وجنابك دكتور نجم الدين بوا كتشوني تلان كيج وقتو أوان أمري أن بي كردين بموافقة دادوري اللي قولي نوا هستاين الشبكة أنا ما نقرتوا نغل مفرزيك دا مكتبه كيف خويا پێش ئەوەی باسی بکەم کاک جەمال حاڵەتێکی دەبێت چوو سێ حاڵەتی خەتفیشە بووە تەمەن بە خەتفیان کردوون وانش بە مەبلەغ پارە ئازادیان کردوون جگە لەو جەریمانی کاک لیوا جەمال باسی کرد بەڵام خۆشبەختانە لەلایەن هێزی پێشمەرگە و سنوورەکان هەمووی گیراوە هێزی باشی لێ تەفتیشی باشە کرێ لەگەڵ ئەوەشان ئەمانە 190 ناسنامەی تەزویران پێگیراوە وەک بەڕێوەبەری پۆلیسی کەرکووک ئاماژەی بۆ کرد هێزەکانی دژە تیرۆر ڕۆڵێکی گرنگیان هەبووە لە دەستگیرکردنی ئەو تیرۆریستانەدا کە بە هەماهەنگی تەواوی نێوان هێزە ئەمنیەکان توانراوە ئەو تیرۆستانە دەژیر بکەن تاکید چی کردەوە هێزە ئەمنیەکان بەردەوام دەبن لە هەڵمەتەکانیان بۆ ڕاودونان و دەستگیرکردنی تیرۆستان و هەموو هەوڵێکیان دەخەنە گەر لە پێناو بەرقەرارببوونی ئارامی و ئاسایش بۆ شاری کەرکووک پای حاجی عەبڵا کەناڵی ئاسمانی کەرکووک دوای کۆنترۆڵکردنی ناحیەی جەلولە لەلایەن هێزەکانی پێشمەرگە وڵاتنی تیرۆستان بناوچەکانی دیکەی دیالە